Fazıl Başaröğretmen Berpes Laka Parti ile Harlapçı Parizgi Harlapçı gelmeye. Kayık Fazıl'dan baş ez xwazim ve bir persem. Eve doğruca xwa nişandan te nekirin ku beguman af xwa nişandan jî bi iaza hind kesan hind berpirsan ku beryan ha berpirsên mezinên ve erên bin te nekirin. Û girjî jî li pey bûne gelû li Parêzgeha Halebce re şawa yên ha. Dönüş bahman şeva o gizbunu bu kopuşan dana habu ve kadamari hendek min çoğu baraka dirali sunuri lıkkı doğansa o hendek baraka ikili ilayeni ikili şata ve amroj ile saat tey bayani ve dakti tekir. Dua şu ne tasar bazdan hendek baraka o sarıkayeti şarawani tarihler halıca. Balam esasi avana baro baraka lıkkı doğansa den hamu تالاگوانەکانی ئێمە و هێزی تالاکە مەدەنیەکان لەبەر دەوروبەری دەقان استعداد وەرگیراوە بۆ ڕووبەڕوو ڕووبوونەوەیان کە دەستدرێژی و تەجاوزی نامەشروعانەکە بەڵێ ئایا لایەنە پەیوەندیدارەکان وەکو پێویست هەوڵیان داوە کە ئەو بارەگای حکومی حزبیەکان بپارێزن بەتەشی ئەمنیەکان ئێمە ئەم کۆبوونەوەیەکی زۆر باش هەموو بەرپرسی لایەنە سیاسیەکان و بەرپرسی دەستگاه ئەمنیەکان لە پارێزگای هەڵەبجە لە دیوانی پارێزگا کۆبوونەوەیەکی زۆر باشترا و ڕێوەچێنی باش دەبەرگیراوە بۆ ئامادەسازی تەواوی دەستگاه ئەمنیەکان و فعلەن دەستگاه ئەمنیەکان تەواوێکی باشیان لەبەردەم هەموو بارەگاکان و لەبەردەم دامو دەستگاه حکومەکان و ئێستا فعلەن لەبەردەم بارەگای باشیان هەیە كواتا لا استاد ما ترسي هيا كوكو بيراماغرون وكو اي اس اي لكويا قوماوه لويش بقومي دوباره بيتا ولا باريس غالبجه اجر دس يان بو سلكري بتاكيل بيراماغرون تراتر رو دادا بلان تي مو اي ليرا يا واسترا و بتاكاي كومالاتي ليرا يا واسترا تا بيراماغرون و وجود دزا امنيتان زياترو باسترا تا بيراماغرون و توافق كي باسي حزبكان ما بين يكري زاهيا ولی که وقتا لخواست اساسی کنی هم خوین هم خوبیشان دارن چیه؟ یعنی چی اندسته که ویلا سوتاندنی بارگا کنو بطیبتی ملکی گشتی که بارگای حکومیه بشگلی حزب کن؟ براسی اوانی که خوبیشان دان کن خوبیشان دان با دعوی گشتی و با حقی خلق و با موچه و با جیانی خلق نیه اوی که دبینه دی تایسا براسی که با یرانکاریه و دکن به هر جاده که بەخۆڵەمێشی دەکەن و ئەمە من پێم وایە ئەم جارەیش پەلاماری هەموو بارەگای حیزبەکان و بارەگای دەستدا حکومیەکان دەدرێت لە شاری هەڵەبجە و من پێم وایە خەتەریاتی ئەم جارە جیاوازترە لە خەتەریاتی جارەکانی تر بۆیە من هیوادارم هەموو لاولایەنە سیاسیەکان و دەستدا ئەمنیەکان و لایەنی پەیوەندان زیاتر لەسەر خەت بێت بۆ کۆنترۆڵکردنی ئەو بارودۆخە پرسناکەی کە ڕوودا هەرێمی کوردستان بەتایبەتی لە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە و گەرگان و دەبری ڕاپەڕین دەکات بەڵێ کاک فادڵ ئەوەی ئێستا ڕوودا بەتایبەتی ئەوەی دوێنێ لە پیرەمەگرۆن بۆ نمونە ڕوویدا سوتاندنی بارەگای هەر پێنج لایەنە سەرەکیەکەی کوردستان بۆ هەر پێنج بەبێ جیاوازی یانی ئەمە چ مەسجێکە چ پەیامێکە بەڕاستی ئەوەی کە نیشان دەدرێ لە حەقیقەتا و وریکردنی خواستی ڕەوای خەڵکی کوردستان و مووسەخۆرانی هەرێمی کوردستانە ئەو شێوە وێرانکردن و سوتاندنە من پێم وایە ئەوانەی کە لە هەولی مووچەدان کە لە هەولی باشبوونی گوزەرانی خۆیاندان بەبێ پێش حیزبەکان و لە پێش چالاکە مەدەنیەکان ڕووبەڕووی ئەو خەڵکانە ببنەوە چونکە ئەوانە بۆ خواستی خەڵک و باشبوونی گوزەرانی خەڵک نەهاتوونە سەرجادە بۆ سوتاندن و وێرانکردن هاتوون لە ڕۆژی ڕابردوو و ئەم ڕۆژ ئەو حەقیقەتە بە هەموو لایەک سەلمێنراوە و من زۆر دڵنیای هەموو لایەک دەکەمەوە ئەم ڕەوسە و ئەم ئەقڵێتە کە بمنەوە ئێستا دەیانەوێت پیادەی بکەن نە سەرکەوتو دەبن و نە خەڵکی کوردستانی سوودی لەدەبینێ بۆیە من دڵنیام ئەم جارە زووتر لە جارەکانی تر چارەسەر دەکرێت چونکە ڕێگە بە وێرانکردن و سوتاندن و لەناوبردنی ئەزبوونی کوردستان بە هیچ کەسێک نادرێت بەڵێ هاوکات لە 2014 هاوکاتە داعش هاتە بۆ مەترسیەکی جدی لەسەر کوردستان بۆ خۆپیشاندان لە کۆمەلێک هەندێک لە ناوچەی کوردستان ئەنجام دەرا خەلی کۆژرا بارەگای حزبی سوتێنرا ئێستاش کە حکومەتی هەرێمی کوردستان لە هەلومەرجێکی کوردستان بە گشتی لە ڕۆژێکی دژوارە تێدەپارێت ئەمەی ڕووداوە لە بەغدا بەرپرسا بە تایبەتیەکێک لە پەرلەمانتارانی دەوڵەتی یاسا ئەڵێ داوا لە پۆلیسی فدرالی ئەکەم کە بچێتە سلێمانی بۆی ئەمنیەتی سلێمانی بپارێزێت سەرماری هاوڵاتیان بپارێزێت لە خۆپیشانداران کەواتە ئەمە چ مەسجێکە باوخی پش خۆپیشاندارانەی
که هولی تکدان دادن. به برای من پولیس که فدرال بابت که نالسی خود به بغداد بپردازه نه سلیمانی نه هیچ جگه اکیتری خدوستان اوانده به خوان و فراغ به درگای امینی اوان بین بپردازگاری کردی بلامنم پیامه به تیگ رای خودتی خدوستان و همون چیز و چوزکانی خدوستان دادم اده همون یک من هست و شعوری او من هده همون هیزکان او هیزانه که دوشیان دا فلوسان بود که کرکوشیان دا گیر کرد اواته استاکه لمخمور و لدیبگه و لدیگکانی تریز هیزیان مولده و ساورانی پرامردانی خدوستان بای امجور حرکات و حالتانه که ایسانه و ساروشکانی اما روده داوکاری بوده کرده باقی خطه و آسان کاری کدنه با پرامردانی سپای عراق که امیش بنتی موایه لزیرکینانی خرینی همون شهیدکانی خدوستان به همون لاولای نکانه و با دانی رنجی هیزی پیشمرگی خدوستانه که لسنساری رابطو جولترین رخراوی تیرونیستی که ده از بوچه کنشکاندو جولترین سرسانیان با تواوی دنیا و کوملگای نیو دولتی دروست کرد بایا ناده امرار ره بچ کومل خلقی جیر شیوین بدره لجیر فرده برکتی و موچه و جیانی خلقی کردستان بین باید جاری از موری کردستان لناو برنیان بنکو بارگاو دامو دزگا حکومیتان بسوطین نوکو اوی که کردویان در روشی رابطو ولی لکه دکه که پارتی لاداره پارزگاه حلبچه هیچ ده سالاته کی راستقینه نیه یعنی بو بارگا کانتان مستهدفن بو هیرش کردن راستی همیشه من بینیش بخصم بو هم ده کنالی راگیندن کرد ایم آواز من اخواز او دعوانه بسیوه یک تقدیمی حکومت و دزگاهی برپرد لحرمی کدوسان بکرایه ایمش هاوکاریان بوینه یا لسر سقامکان بلام ایم هر لسر تاواتی گشتین انجوره پلامردانانه و انجوره خوری سندانانه بو برزواندی خلق و متخوری خلق کدوسان نیه مرانی خلقی ترو داگی ترانی گلکمانی لپشتویه بویا حتا اصار ری ندره و نعایده ری بم سیوه حرکاتانه نادره که برنامه بودار ری ادراوه بله که ایک فضل دو پسیاری منوی وکو اندامه که سرکداتی ایک اکی لیلانه سیاسی بالادستکانی کردستان گروپی که دیاری کرا لناو لیلانه که بالادست کردستان ایک اکی اندامانی که بوانه نصران که لپشت روداوکانی 16 اکتوبرن پشگیری لخو پیشاندانه که اما چه مسجه که هر او روشه بو بگمان بشکی زوری دهاتی کردستان لدست کردستان چو اماش بخوی سببی که سرکی بکو وکو پیویس موچاش دابی نکرید اما چه مسجه که؟ والله من هرادارم خبکی کردستان دو خویان چاودیری او بارو دو خب کن که ایساکی و لرابدو لکردستان گزراوه هر او کسانه که ریگه خوش کرد بو اوی دوست و کرکوکو هم دیه ناوشه سلدست حجدی شعبید کرده من عزتم بفرسم لوانو لتوابی خلقی کردستان حجدی شعبی تهات نناودو امروزه که انده یک دوا آلای کردستان یعن شکایتی که کردستان اما آلای پاسی دیموکراتی کردستانه به همان شوش اگر ام بارو دو خط یک بشه همو خلقی کردستان به همو دولای نکانه وفو یک درد من دمیدن بارو دو خواه اوی تخوی با کرد و خوی با خواهی شهیدتانی رابندوی ام ملاته و ام هیغه ایسای تسمرگی کردستان زانه توا دردری لشرف و خاشی کردستان دکن بویا ناده هیچ تفریح خوشتر دیبو خلطانی که درم آزاوکی دفتر بله که فاضل بله فاضل بشارتی برپسی رقی حالبچه پارتی دیموکراتی کردستان سپاس بارستان